باس لە ئاماری ڕووداوەکانی هاتوچۆ کەین لە ڕۆژانی جەژنا. بێگومان هەمیشە لە کاتی بۆنەکانە، لە کاتی جەژنەکانە، زۆر کات بەڕێوبەرایەتەکانی هاتوچۆ بێ جیاوازی ڕێنماییان بە شۆفێرە بەڕێزەکان کە زیاتر پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن بۆ ئەوەی کە تووشی هیچ ڕووداوێکی نەخوازراو نەبن، بە حوکمی ئەوەی کە ژمارەیەکی زۆر لە گەشتیار بە تایبەتر ڕوویان لە سنووری پارێزگای سلێمانی کردووە، لۆدێکی زۆر لەسەر شەقامەکانەوە هەبوو لە ڕۆژانی جەژنا. با بزانین بۆ ئەم جەژنە ئامارەکانی ڕووداوی هاتوچۆ چۆن بووە لە چاو جەژنەکانی ڕابردووە، ئامارەکان کەمی کردووە، زیای کردووە، چەند ڕووداوی هاتوچۆ هەبووە؟ بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتانە بە چڕوپڕی گفتوگۆ بکەین، ئێستا زۆر بە خۆشحاڵی میوانداری بەڕێز ڕائید بەهمەن عەبدوڵڵامان کردووە کە بەڕێزیان ئەفسەری ڕاگەیاندنن لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ، ئێستا لە ستۆدیۆ ئامادەیە. فەرموو کاک بەهمەن. بفەرموو. بەخێربێی کاک بەهمەن. سڵاو لێ بێ، بەیانی باش. بەیانی باش. لێرە یا لێرە؟ لەویا دانیشە. بەخێربێیت. بەیانی باش. زۆر زۆر بەخێربێیت. زۆر بەخێربێی کاک بەهمەن. سەرچاوان. کاک بەهمەن، دەستپێکی گفتوگۆکانمان بە هەر لە ئامارەکانەوە دەست پێ بکەین. پێمان بڵێ ئامارەکانی ڕۆژانی جەژن، ڕووداوەکانی هاتوچۆ چۆن بووە لە چاو ساڵانی ڕابردووە، لە چاو جەژنەکانی پێشووترا چەند ڕووداوی هاتوچۆ هەبووە؟ بەڵێ، لە ڕاستیدا ئاماری ڕووداوەکانی هاتوچۆ دڵخۆشکەر نین. بە شێوەیەکی گشتی وەکوو لە ساڵانی پێشووتریشا ئێمە ئاماژەمان پێ کردووە، ئەگەر بێت و کۆمەڵێک هەنگاو هەیە هەموو کۆی گشتی کە ئەڵێین لایەنە پەیوەندیدارەکان مەبەستمان ئەوەیە کە پرسی هاتوچۆ پرسێکی گشتگیرە، کۆمەڵێ بەڕێوەبەرایەتی ڕۆڵیان هەیە تیایا و ئەبێ حکومەت لەسەر ئاستی باڵا، لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران بکرێتە پڕۆژەیەک کە کاری لەسەر بکرێ. وەکو وتم لە ساڵانی ڕابردووە ڕامانگەیاندووە گەر بێت و ئەم پرسە نەکرێت بە خەمی سەرەکی لە حکوومەت وەکو چۆن لە بەرامبەر پرسی تەندروستی، پرسی پەروەردەیە، ئەبێ پرسی هاتووچۆش یا با بڵێین کێشەی هاتووچۆش بکرێتە کێشەیەک کە بە شێوەیەکی ئەکادیمی، بە شێوەی پلانی بۆ داڕێژراو کاری لەسەر بکرێ. بەداخەوە ئاماری ڕووداوەکانی هاتوچۆ وەکو وتم دڵخۆشکەر نین، تەنها لە سێ ڕۆژی جەژنی ڕەمەزاندا ئەگەر بێتو لەسەر ئاستی هەرێمی کوردستان باسی کەین نزیکی 50 ڕووداوی هاتوچۆ ڕوویداوە، هەشت کەس گیانیان لەدەستداوە، نزیکەی 89 کەس بریندار بوون. لەسەر ئاستی هەرێمی کوردستان 22 ڕووداوی هاتوچۆ ڕوویداوە، پێنج کەس گیانیان لەدەستداوە، سیانیان لە ڕەگەزی نێر بوون، دوانیان لە ڕەگەزی مێ بوون. ئەم 22 ڕووداوە لەسەر ئاستی کوێ؟ سنووری پارێزگای سلێمانی. بەس سنووری پارێزگای سلێمانی. 49 کەس، 49 هاوڵاتی بریندار بوون بە ڕووداوەکانی هاتوچۆ. گەر بێت و بەراورد بکەین بە ساڵی جەژنی ڕەمەزانی ساڵی ڕابردوو، ئامارەکە زۆر زۆر زیادی کردووە. هەرچەنە ساڵی ڕابردوو، جەژنی ڕەمەزانی ساڵی ڕابردوو تا ڕادەیەک کەرەنتینە بوو، هاتوچۆی ئۆتۆمبێل و جوڵەی ئۆتۆمبێل نەبوو، بەڵام ژمارەکە بە شێوەیەکی زۆر زیادی کردووە. ئەتوانم بڵێم لە جەژنی ڕابردوودا پێنج سێ ڕووداوی هاتوچۆمان هەبووە، سێ کەس پێنج کەس بریندار بوون، گیان لەدەستدانمان هەر نەبووە لە سنووری پارێزگای سلێمانی، بەڵام ئەمساڵ بەداخەوە ئامارەکە بەو شێوەیە کە باسم کرد. باشە ڕەنگە بەڕای بەڕێزتان هۆکارەکانی زیادبوونی ڕووداوی هاتوچۆ بۆ ئەم جەژنە لە چاو جەژنی ڕابردووە بۆ چیە گەڕێتەوە؟ پێم وابێ جەژنی ڕابردوو کەرەنتینە بوو، ڕەنگە کەمترین چالاکی لەسەر شەقامەکان بووبێت. بەڵێ، ئێمە هەموو جارێک باس لەوە دەکەین کە لەپاڵ خراپی ڕێگاوبانەکان، لەپاڵ خراپی شەقام و ڕێگاوبانەکانمان لە هەرێمی کوردستاندا، ئەوەندە شۆفێرانیش بەرپرسیارن و ئەوەندە شۆفێرانیش با بڵێین ئەوەی کە پێی دەوترێ هۆکارن بۆ دروستبوونی ڕووداوی هاتوچۆ. بە شێوەیەکی گشتی زۆر جار ئێمە پۆلێنمان کردووە کە ئەوانەی ئەو ڕووداوانەی کە ڕووداوی کارەساتبارن یان با بڵێین قەبارەی ڕووداوەکە گەورەیە، چەند بریندارێکی تیایە، زیاتر لە کەسێک گیانی لەدەستداوە، ئەمانە هۆکارەکانی هۆکارە سەرەکییەکانی ئەگەڕێتەوە بۆ چەند خاڵێک. یەکەم، خێرایی لە ڕادەبەدەر، ئێمە زۆر کات باسمان لەوە کردووە، بەشێکی زۆری ئەو ڕووداوانەی کە قوربانی زۆریان تیایە، ئەو ڕووداوانەن کە شۆفێرەکەی زۆر بە خێرایی ئۆتۆمبێلی لێ خوڕیوە، یان ئەو ڕووداوانەی کە گیانلەدەستدانی تیایە، چونکە هەمیشە ئۆتۆمبێل لە خێراییەکی دیاریکراودا ڕەنگە قەبارەی ڕووداوەکە بەو شێوەیە نەبێت، چونکە تۆ ئەمە هەموو شتێک ئەگەر بێت و بە زانستی بیری لێ بکەیتەوە هەر بەو شێوازەیە، تەنێکت هەیە ئەم تەنە ئەگەر بێت و بە زەبرێکی تونگ یا بە زەبرێکی بەهێز خۆی بکێشێ بە تەنێکی تردا بێگومان قوربانیەکە یا کارەساتەکە گەورەیە، بەڵام ئەگەر بێت و لە خێراییەکی دیاریکراودا یا لە خێراییەکی کەمدا بێ حەتمەن قەبارەی زەرەر و زیانەکە یا پێکدادانەکە کەمترە بێت. باشە دەستان خۆش بێ من سەرەتا حەزم کرد لە خۆمەوە دەست پێ بکەم زۆر سپاسی بەڕێوبەرایەتی ئێوە بکەین کە. هەموو بۆنە تایبەتەکانە بە تەواوی کارمەندەکان و بە تەواوی تیمەکانەوە لە خزمەتی گیانی هاوڵاتیانان لەوەیان کە شارەکە بە جوانترین شێوە بپارێزن، سوپاس بۆ تەواوی کارمەندەکانتان کە ئەم جەژنە لەسەر شەقامەکان ڕێنمایی هاوڵاتیان و شۆفێرە بەڕێزەکانیان ئەکرد، دەستخۆشی بۆ هەموو لایەکتان. لەگەڵ ئەوەی کە میوانێکی زۆر ڕووی تێکردووین لەوانەیە قەرەباڵغێکی زۆر بەسەر شەقامەکانەوە دیار بێ و زۆر جار ئوتومبێلە گەورەکان ئەوانەی کە ژمارەیەکی زۆری هاوڵاتیە نابێ لەوانەیە لە زۆربەی شوێنەکان قەرەباڵغێکی زۆری نابێتەوە لەبەرەوەی کە هەتا بتوانێ لە شوێنێکا بوەستێ. تیمەکانی ئێوە چۆن ڕێنمایی ئەم میوانانە ئەکەن چۆن بە شێوەیەکی باش بتوانین هەم بە شێوەیەک پێشوازیان لێ بکەین کە بتوانن گەشتەکەیان بە باشی بکەن هەم بە شێوەیەکیش بتوانن هۆشیارانە مامەڵە لەسەر شەقامەکان بکەن. سوپاست دەکەم، سەرەتا لەو دەست خۆشیەی جەنابتەوە دەست پێکەم، ئێمە وەکو هێزەکانی ئاسایشی ناوخۆ لە پۆل برایانمان لە پۆلیس، لە هاتوچۆ، لە ئاگرکوژێنەوە، لە پۆلیسی فریاکەوتن، هەموو ئەوانەی کە لە ناو هێزەکانی ئاسایشی نا برایانمان لە ئاسایش لە ناو هێزەکانی ئاسایشی ناوخۆ کار دەکەن، خۆمان بە تەواوکەری ئەو پرۆسەیە دەزانین کە جەنابتان، کارمەندانی تەندروستی، برایانمان لە بەڕێوبەرایەتی کارەبا، لە ئاو، لە هەموو ئەو بەڕێوبەرایەتیە خزمەتگوزاریانە کە ئامانجیان ئەوەیە کە خزمەتگوزاری بگەیەننە هاوڵاتیان و پێشکەش بە هاوڵاتیانی بکەین، خۆمان بە تەواوکەری ئەو بازنەیە دەزانین و هەمیشە وا کارمان کردووە کە هاوڵاتیان لە بە شێوەیەکی با بڵێین سەلامەت لە هەموو بوارەکانا وەکو باسم کرد لە بۆنەکاندا بەشدار بن و کاتەکانی خۆیان بەسەر بەرن. بە نیسبەت گەشتیارەوە کاک سەرکۆ هەموو وڵاتێک هەموو شارێک کاتێک گەشتیاری زۆر ڕووی تێ دەکات نیشانی زیندوێتی ئەو شارەیە ئەو وڵاتەیە بۆیە ئێمە ئەبێ پێمان خۆش بێت نابێ بەو شێوازە بیر بکەینەوە کە عەرەب یان فارس یان لە هەر شوێنێک لە ناوچەکانی کوردستانە لە وڵاتانی دراوسێ کاتێ دێنە ناو شارەکەمان و کاتێ دێنە ناو وڵاتەکەمان و پێیان ئیزعاج بین یان پێمان ناخۆش بێت بە پێچەوانەوە ئەبێ زۆر دڵخۆش بین بەوەی کە ئەم جموجوڵە گەشتیاریە هەبێت تاوەکو جموجوڵی بازرگانی دروست بێت تاوەکو ئەم کەسانە کە دێن دەبنە سەرچاوەی داهات بۆ ئێمە کە لەم لەم شارەیا برا و کەسوکارمان لەم وڵاتە و لەم شارەیا کەسابەت دەکەن و وەکو وتم دەبنە سەرچاوەی بژێوی لەبەرئەوە ئێمە هەوڵ دەدەین وەکو باسم کرد لە سەرجەم هێزەکانی ئاسایشی ناوخۆ هەوڵ دەدەین یان کارمان کردووە بۆ ئەوەی زۆرترین خزمەتگوزاری پێشکەش کەین و لە ناویشیانا بەرامبەر بە گەشتیارەکان ئێمە پێمان خۆشە و هاوکاریانین ئەگەر بێت و ڕێنما جا ئەگەر بە ڕێنمایی کردن بێ بە دەم بە هاناوە چوون بێ بە با بڵێین بە هەر شێوازێک بێ ئێمە هەوڵ دەدەین زۆرترین خزمەتگوزاریان پێشکەش بکەین و هاوکاریان بین بۆ ئەوەی کە هەست بە سەلامەتی بکەن هەست بە ئەمان بکەن تاوەکو ئەو زەمەنەی کە لێرەن بە شێوەیەکی باش یا بە شێوەیەکی دڵخۆشکەر بۆ خۆیان کاتەکەیان بەسەر بەرن لەبەرئەوە من لێرەشەوە داوا لە هاوڵاتیان دەکەم کاتێ تۆ شۆفێرێکی عەرەب دەبینی یا ئۆتۆمبێلێکی وڵاتی ئێران دەبینی هەر ئۆتۆمبێلێک کە تابلۆکەی دەرەوەی سلێمانی یا دەرەوەی هەرێمی کوردستانە تۆ پێویستە ڕێنمایی بکەی یا پێویستە هاوکاری بی دێتە سەر شەقامەکەت داوای هاوکاریت لێ دەکا ئێمە وەکو وتم هەوڵمان داوە زۆرترین خزمەتگوزاریان پێشکەش بکەین، هیوادارین هاوڵاتیانیش بەو چاوەوە سەیری گەشتیارەکان بکەن. لەم نێوەندەیا هاوڵاتیانی خۆمان تا چەند هاوکەری کارمەندەکانی ئێوەن؟ یانی زۆر کات بۆ نموونە من ئوتۆمبێلێکم پێیە لە traffic light ێک ئەوەستم یاخود لە شوێنێکی پەڕینەوەی هاوڵاتی ئەوەستم ئەمە هۆشیارییەکە بۆ میوانەکەش کەویش هاوکات وەکو من بۆستێت ئەمە تا چەند هاوکارن بۆ ئێوە هاوڵاتیان؟ دوو جۆر ئێمە دوو. تێڕوانینی دوو جۆر کەسمان هەیە. کەسێکیان بۆ نموونە کە زۆر جار دەیبیستین ئەڵێ پۆلیسی هاتوچۆ بینم ئەترسم. ئەمانە لەگەڵ ڕێزما کەسانێکن کە دایما لە هەوڵی وان سەرپێچی بکەن یا زۆربەی کات سەرپێچی ئەکەن، ترسیان لەوە هەیە کە پۆلیسی هاتوچۆ یا برایەک لە برایانی پۆلیس بیبینێت و لێپرسینەوەی لەگەڵدا بکا. بە پێچەوانەوە ڕەئیکی کەش هەیە زۆربەی خەڵک کە ئەڵێ کاتێک کە پۆلیسی هاتوچۆ دەبینم لەسەر شەقامەکان هەست بە سەلامەتی زیاتر دەکەم چونکە هەستەکەم کەس ناتوانێت مافم بخوا وە ئەگەر بێت و کەسێک ئۆتۆمبێلەکەی بشکێنێتەوە سەرم یا بە شێوەیەکی نەگونجاو ئۆتۆمبێل لێ بخورێ لێپرسینەوە لەگەڵدا دەکرێت کەواتە هاوڵاتیان ئێستا زۆر هاوکارمانن و هاوڵاتی لەوە گەیشتووە ئامانجی بەڕێوبەرایەتی هاتوچۆ ئامانجەکەی تەنها کۆکردنەوەی داهات نییە، لێپرسینەوە نییە، بەڵکو ئامانجەکەی سەلامەتیە بۆ هەموو لایەک. زۆر باشە کاک بەهمەن باست لەوە کرد وتت لە سنووری پارێزگای سلێمانی لە ڕۆژانی جەژنی ڕەمەزانە 22 ڕووداوی هاتوچۆ هەبووە ئەو 22 ڕووداوی هاتوچۆیە لەناو سەنتەری شارەکانا بووە زیاتر یاخود نەخێر لە دەرەوەی شار بوو؟ بە شێوەیەکی گشتی کە ئێمە ئەڵێین سنووری پارێزگای سلێمانی یان سنووری شاری سلێمانی، ئێستا ئیدارەکان جیا کراونەتەوە، هەڵەبجە، پارێزگاری هەڵەبجە بۆ خۆی پارێزگایەکە، ئیداری ڕاپەڕین، ئیداری گەرمیان، ئەمانە. سنووری پارێزگای شاری سلێمانی کە باس دەکرێ لە قەزای چەمچەماڵەوە دەست پێ دەکات، ئاوەوە بەرەو شارباژێر و ئەو ناوچانە، لێرەشەوە بە ئاڕاستەی عەربەت تاوەکو دەگاتە زڕایەن و لێوە بۆ پێنجوێن. کە لەم سنوورانەدا ئەم ڕووداوانە ڕوویداوە، بەشێکی زۆریان ئەتوانم بڵێم، تا ڕادەیەک زۆرینەی ڕووداوەکان لە دەرەوەی شار ڕوویداوە، زۆرترین بریندارەکان لە دەرەوەی شار بووە، سێ کەسیش لەوانەی کە گیانیان لەدەستداوە هەر لە دەرەوەی شار بووە، دوانیان لە ناو شار بووە. زۆر باشە ئەو 22 ڕووداوە ئەو گەشتیارانە یاخود ئەو میوانانەی کە سەردانی سنووری شاری سلێمانیان کردووە بە حوکمی ئەوەی کە ڕەنگە ئەوان زۆر شارەزای شەقامەکانی ناو شاری سلێمانی دەرەوەی شار نەبن، ڕووداوەکان هی ئەوان بوو یاخود هینی خەڵکی ناوخۆی هەرێمی کوردستان بوون؟ ڕووداوەکان جۆر بە جۆراوجۆرن، جاری وا هەیە تۆ لە ڕووداوێکدا کە پاسێکە کە سەرنشینی لە ئۆتۆمبێلێکی تایبەت زیاترە، سەیرەکەی چەند قوربانی لێکەوێتەوە، دە کەس دەبێتە قوربانی، بۆ لەبەرئەوەی قەبارەی ژمارەی سەرنشینەکان لەناو ئۆتۆمبێلەکەدا زیاترن. بەڵام بە گشتی ئەتوانین بڵێین ئەوانیش گەشتیارانیش بەشدار بوون تیا لە ڕووداوەکانا، بۆ نموونە من ئاماری ئەم 24 کاتژمێری ڕابردووت بەمێ، سێ ڕووداوی هاتوچۆ ڕوویداوە، دوانیان بە گەشتیارە گەشتیار بوون کە هاتوونەتە شاری سلێمانیەوە. کەواتە بە پێی کاتەکان ئەگۆڕێ، وەکو باسم کرد ئەم ئەم جەژنەش بە تایبەت ئەم جەژنی ڕەمەزانە زۆرترین گەشتیار ڕووی کردۆتە شاری سلێمانی بەراورد بە جەژنەکانی ڕابردوو کە ڕەنگە بەهۆی کەرەنتینە و داخستنی سنوورەکانەوە تا ڕادەیەکی زۆر گەشتیار کەمتر هاتبێ، بەڵام ئەم جەژنی ڕەمەزانە ئەوەندەی کە ئێمە بەدواداچوونمان کردووە گەشتیارێکی زۆر بە تایبەتی لە خوارووی عێراقەوە هاتوون و بێگومان ئەوانیش بەشدار بوون لە ڕووداوەکانی هاتوچۆدا. زۆر باشە کەواتە بەڕای بەڕێزتان دیارترین ئەو هۆکارانەی کەوا ئەکات بەداخەوە ساڵانە ڕووداوەکانی هاتوچۆ ڕوو لە زیادبوون بکات خۆی لە چیا بینێتەوە بەتەنها ئەوەیە کە شۆفێران پابەندی ئەو خێرایە نین کە لەسەر شەقامەکان بۆیان دیاری کراوە یاخود چییە؟ ئێمە یەک خاڵم بیر چوو لەوەی کە باسی گەشتیارەکانمان کرد. تابلۆ و هێما و هێڵکارییەکانی هاتوچۆ لەسەر شەقامەکاندا زمانێکی بێدەنگە، زمانێکی جیهانییە کە تۆ ڕێنمونی تۆ ئەکا بۆ هەر جێگەیەک کە بڕۆی. کەواتە ئەتوانین بڵێین ڕۆڵی هێما و هێڵکاری لە شەقامەکاندا زۆر زۆر گرنگە و تۆ جاری وا هەیە لە دەچیتە شارێکەوە، دەچیتە وڵاتێکەوە تەنها بە هێما و هێڵکاری سەر شەقامەکان دەچیتە ئەو جێگەی کە مەبەستە. کەواتە ئێمە هێما و هێڵکاری تەواوەتیمان هەیە بۆ ئەوەی تا ڕادەیەکی ئێ لە ئاستێکی بەرزدا نییە، ناتوانین بڵێین نیمانە، بەڵام لە ئاستێکدا نییە کە بڵێین گەشتیارێک ئەگەر بێتە هەرێمی کوردستانەوە هیچ گرفتێکی نییە و دەتوانێت بە هێڵکارییەکان بڕوات، چونکە تۆ بیرت نەچێت ئەم هێڵکارییانە کە لەسەر شەقامەکاندا دەکرێت بۆیاخە، ئەم بۆیاخە هەندێک جار بۆ زەمەنێکی هەیە، بەهۆی پلەی گەرمییەوە، بەهۆی جۆری ئەو قیرەی کە لەسەر شەقامەکە هەیە، بەهۆی بارانەوە کاڵ دەبێتەوە، یا ئەو هێمایانە دەشکێنرێ بەهۆی ڕووداوی هاتوچۆوە، هەندێک کەس بە ئەنقەست دەچن ئەم هێمایانە دەشکێنن، کەواتە. تۆ بەردەوام پێویستت بەوە هەیە بودجەیەک هەبێت لە بەردەستا کە صیانەی ئەم شەقام و ڕێگاوبانە بکات لە بواری هێڵکاریدا. بە نیسبەت پرسیارەکەی بەڕێزتەوە کە باس لەوە دەکەی هۆکارەکان، دیارترین هۆکارەکان چین؟ ئێمە بیرمان نەچێ وەکو لە سەرەتا باسمان کرد خێرایی هۆکارێکی زۆر سەرەکییە لە ڕووداوەکاندا. یانی بۆ نموونە ئەگەر وەکو باسم کرد ئەگەر بێت و ڕووداوێکی هاتوچۆ دروست ببێ بە مەسەلەن جەنابت هەڵە تێپەڕاندنێک ئەنجامەدەی یان لە شەقامێکەوە بەبێ ئاگایی دێتە سەر شەقامێکی تر ئەگەر بێت و هەم ئۆتۆمبێلی سەر شەقامەکە هەم بەڕێزیشت خێراییەکەت دیاریکراو بێ ڕەنگە ڕووداوەکە ئاسانتر تێپەڕێ ڕەنگە زیانی مادی هەبێت و دوور بێ لە زیانی گیانی بە گشتی سەرقاڵبوون بە ئامێرەکانی پەیوەندی لە مۆبایل لە تۆڕە کۆمەڵایەتیەکانە ئێستا بەداخەوە بووە بە دیاردە و هۆکارێکی سەرەکیشە بۆ دروستبوونی ڕووداوی هاتوچۆ لە جیهاندا یانی ئێمە بیرمان نەچێ لە سۆشیال میدیادا زۆربەی کات ئەوانە دەبینین زۆر ینی بەبێ باکانە live ی کردوێتەوە پشتێنی سەلامەتی بەکار نەهێناوە ئۆتۆمبیلیش لێ دەخورێ. هەندێک لەم بەڕێزانە لە هەندێک جار ئاژەڵێک، پشیلەیەک یا سەگێکیش لە باوەشیاندایە. ئەمانە بۆ خۆی یەعنی مانۆڕەکانی لێخوڕین، مانۆڕەکانی شۆفێری کردن لەسەر شەقامات تایبەتمەندی خۆی هەیە. تۆ نابێت سەرکێشی بە ژیانی خۆت و کەسانی ترەوە بکەی. کەواتە خێرایی، سەرقاڵبوون بە ئامێرەکانی پەیوەندی، بەکارهێنانی مادە کحولییەکان بە تایبەتی لە بۆنەکاندا یەکێکی ترە لە هۆکارەکانی دروستبوونی ڕووداوی هاتوچۆ. بە شێوەیەکی گشتی تێپەڕاندنی هەڵە. یەنی ئەمانە کۆمەڵێ هۆکارن کە ئێمە بەردەوام باسی دەکەین و پاش ئەوەی کە دەچینە سەر ڕووداوەکانی هاتوچۆ هێڵکاری بۆ دەکەین زۆر باشە. زۆربەی ئەم ڕوو ئەم هۆکارانەن. کاک بامەن ئەگەر هەر لەسەر ئەو گەشتیارانە بمێنینەوە بە تایبەتی ئەم چەند ڕۆژەی کە تێپەڕمان کرد و تا ئێستاش ماونەتەوە یانی تا کە ئێستا ئێمە لەگەڵ بەڕێزتا قساکەین هەر لە پشت ئێمەوە لەسەر ئەم شەقامی سەرەکی دەباشانە لەوانەیە چەندین خێزان گەشتیارن هەر لە لەناو دارەکانا مابێتنەوە. بوونی تیمەکانی ئێوە لە شوێنە گەشتیارەکانا تا چەند گرنگە؟ بۆ نموونە تۆ ئەو هۆکارانەی کە بەڕێزت ئاماژەو پێیان لەوانەیە هەندێ جار بوونی تیمەکانی ئێوە ئەم هۆکارانە کەم کاتەوە. لە نەبوونی ئێوە لەوانەیە زۆر کات کۆمەڵێ سەرکێشی ڕووبات. بەڵام ئەگەر بوونی ئێوە هەبێ لەوانەیە ئەو کەسە نەتوانێ کۆمەڵێ تیژڕەوی بکات، کۆمەڵێک سەرکێشی بکات کە دواجار پەیوەستە بەو ڕووداوانەی کە ڕووییاوە. بوونی تیمەکان لە شوێنە گەشتیاریەکان تا چەند گرنگە؟ بوونی تیمەکانی هاتوچۆ، هێزەکانی ئاسایشی ناوخۆ بە گشتی زۆر گرنگە بۆ گەشتیار، وەکو وتم هەست بە ئەمانی زیاتر دەکا، هەست دەکا کە ئەگەر بێت و کەسێک غەدری لێ بکا یا کەسێک بیەوێ مافەکانی پێشێل بکا دەتوانێ لە ڕێگەی یاساوە مافەکانی خۆی بەدەست بێنێتەوە. ئێمە سەرەڕای. قەیرانی دارایی، سەرەڕای لێبڕینی مووچە و سەرەڕای ئەو بارودۆخەی کە ئێستا لە هەرێمی کوردستاندا دەگەڕێ، کارمەندەکانمان، ئەفسەرە بەڕێزەکان لە ناوخۆ، لە هاتوچۆ، لە ماوەی ئەم سێ ڕۆژەدا بە بێ ئەو ئەو هۆکارانەی کە باسم کرد، لەسەر شەقام ئامادەبوونیان هەبووە، دەستان خۆش بە شێوەیەکی گشتی مەفرەزەکان ئامادەبوونیان هەبووە. ئێمە لە بۆنەکاندا جۆری ئەرکەکان جیا دەکەینەوە، مەسەلەن لە تۆ لە کاتە ئاساییەکاندا زۆرترین ئەرکەکە دەچێتە ناو سەنتەری شارەوە، بەڵام کاتێک کە بۆنەیەک دروست دەبێت شەقامێکی وەکو مەولەوی ڕەنگە پێویستی بەوە نەبێت کە چەند مەفرەزەیەکی تیا بێت، بەڵام لە ڕۆژانی پێش جەژندا لە ئەوەی کە لە عارفەدا تۆ پێویستت بە چەند مەفرەزە هەیە لەو شەقامەدا تا تەنزیم یان ڕێکخستن بۆ ئەو شەقامەکە. لە بۆنەکاندا ئێمە مەفرەزەکان. دابەش دەکەین بەسەر ناوچە گەشتیارییەکاندا، سنوورەکان جیا دەکەینەوە، هەموو ئەو سنوورانە کە بەپێی load و قەرەباڵغی ئەوەی کە بزانین گەشتیار ڕووی تێدەکات مەفرەزەکان ئامادەبوونیان دەبێ و کارمەند و ئەفسەرانی ناو بارەگای بەڕێوەبەرایەتی کە ئەو چەند ڕۆژە دەوامیان نییە و لە پشوودان، ئەوانیش دەکرێتە حاڵەتی ئامادەباشییەوە و هاوشانی برایانمان لە هاتوچۆی ناوشار بە هەمان شێوە ئەوانیش ڕۆڵیان دەبێت لە ڕێکخستنی جوڵەی ئۆتۆمبێل. زۆر باشە وەکو دواین پرسیار من پێم خۆشە لەسەر ماتۆڕسکیلەکان یانی بەڕاستی ئەمە هەمیشە پرسیاری هاوڵاتیان بووە کە ئێستا بەداخەوە یانی من نەڵێم بەداخەوە زۆر بە شێوەیەکی خێرایی تیژڕەویەک زۆر بەشیان ئەو ماتۆرانە یانی بۆتە ئەوەی کە سەرکێشیەکی وا ئەکەن بۆتە بە بە جەماعی ئەڕۆن بە کۆمەڵ ئەڕۆن تایە بەرزەکەنەوە زۆر جار لە بەینی ئۆتۆمبێلەکانەوە بە شێوەیەک ئەڕۆن بە تایبەتی لەوانەیە زۆربەی شۆفێرە خانمەکان بە تایبەتی تووشی شڵەژان بن زۆر جار خۆیانێن بە ئۆتۆمبێلی کە ئێوە وەکو بەڕێوەبەرایەتی خۆتان تا چەند هەوڵێن کە ڕێنمایی ئەو کەسانە بکەن؟ بەڵێ ئێمە هەمیشە ڕووداوی ماتۆڕسکیل کاتێک کە من وەکو ئەفسەرێک لە بەڕێوەبەرایەتی هاتوچۆیاک هەموو ئێمە وەکو لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ پێمان ڕادەگەیەندرێت کە ڕووداوێکی ماتۆڕسکیل هەیە ڕاستەوخۆ بیرمان بۆ ئەوە دەچێت کە قوربانی لێکەوتۆتەوە چونکە ماتۆڕسکیل هیچ هۆکارێکی نییە بۆ ئەوەی کە ئەم کەسە بپارێزێت و کاتێک کە تووشی زەبرێک دەبێت تووشی بەرکەوتنێک دەبێت دەکەوێت ڕاستەوخۆ بریندار دەبێت. هاوڵاتیان، من حەزەکەم ئەمە بۆ هاوڵاتیان ڕوون بکەمەوە، هاوڵاتیان ڕەنگە پێیان وابێ کە بەڕێوبەرایەتی هاتوچۆ لێپرسینەوە ناکات. بەڵێ. تەنها لە ماوەی ئەم چەند مانگەی ڕابردوودا کۆکراوەی ئەو ماتۆڕسکیلانەی کە دەستی بەسەردا گیراوە و لەناو براوە بە فەرمانی وەزارەتی ناوخۆ و بە فەرمانی دادوەرە بەڕێزەکان کە فەرمانی دادگای بۆ وەرگیراوە زیاتر لە 2000 ماتۆڕسکیل پان کراوەتەوە و لەناو براوە. ساڵانە ئێمە مانگانە لە ناو سەنتەری شاردا، لە قەزا ناحیەکاندا هەڵمەتی دەستبەسەراگرتنی ماتۆڕمان هەیە، مانگی وا هەیە چەند سەد ماتۆڕسکیل دەستی بەسەردا دەگیرێ، بەڵام گرفتەکە بەمە چارەسەر نابێت، چونکە ماتۆڕسکیلیش یەکێکە لە هۆیەکانی گواستنەوە، یەکێکە لەو هۆیانەی کە کارئاسانی بۆ مرۆڤ دەکات، بە تایبەتی ئێستا لە ڕووی delivery و لە ڕووی گەیاندنەوە لە خواردنگەکاندا ڕۆڵی زۆریان هەیە، ئێمە دەبێ ڕێکی بخەین، دەبێ. هەوڵ بەین کە ماتۆڕسکیلەکان وا لێ بکەین ئەم کەسانە فێر بکەین کە ماتۆڕسکیل ئەویش هۆکارێکی گواستنەوەیە، ناکرێت سەرکێشی بە ژیانی خۆتەوە بکەی و دەبێت لە چوارچێوەی یاسایا ڕێک بخرێت. لە ئێستادا هاوردەکردنی ماتۆڕسکیل بۆ ناو هەرێمی کوردستان لە ساڵی 2012 وە ڕاگیراوە. ئەو ماتۆڕانەی کە دەفرۆشرێن، ئەو ماتۆڕانەی کە هاوردە دەکرێن بە شێوەی پارچە پارچە بە قاچاخ لە سنوورەکانەوە دەهێنرێن لە ناو. لە قەزا و ناحیەکانی دەوروبەری شاری سلێمانیدا دەبسترێن و لە پێشانگاکاندا دەفرۆشتن. ئێمە زۆرکات باسمان لەوە کردووە و پەیامی من بۆ دایکان و باوکان ئەوەیە کە نەیەڵن منداڵەکانیان ئەم ماتۆڕانە بکڕن، چونکە ئەم ماتۆڕانە ئەم وەرەقەیەکی لەگەڵایە ئەمە بە هیچ شێوەیە یاسایی نییە، ئەمە تەنها پسوڵەیەکە کە ئەم ماتۆڕە بە چەنە کڕاوە و پارچەکانی چین، ئەگینا لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ گومرگ تۆمار نەکراوە، نەیەڵن بیکڕن، چونکە ئەگەر لە کاتی گرتنی ئەم ماتۆڕسکیلەدا دەستی بەسەردا دەگیرێ، ئەمە جگە لەوەی کە شۆفێرەکەی هاوشێوەی کەسێک کە مۆڵەتی لێخوڕینی شۆفێریی ئۆتۆمبێلی نیە ڕووبەڕووی دادگا دەبێتەوە و سزای بەندکردن ئەدرێ، ماتۆڕەکەشی دەستی بەسەردا دەگیرێت. باشە با منیش دوایین پرسیاری خۆم بکەم کاک بەهمەن، یەکێک لە دیاردە زۆر ناشرینەکان تۆ لە کاتێکا کە ئەتەوێ بچیت بۆ سەیران بۆ گەشت و سەیران ئەچی بۆ یەکێک لە هاوینەهەوارە جوانەکانی کوردستان ئەبینیت بۆ نموونە زۆر کەس هەیە نمایش بە ئوتومبێلەکانیان ئەکەن لەسەر بەسەر خۆڵەکەیا ئەڕۆن تەپ و تۆزێکی زۆر ئەکەن بەسەر سەر و چاوی هاوڵاتیانە یاخود زۆر کات لەناو سەنتەری شارەکانە لە درەنگانی شەوە ئەیانەوێت ئەم نمایشە بە ئوتومبێلەکانیان بکەن لەسەر شەقامە تەنانەت بۆ ڕۆژی دواتر ئەبینی جێگای تای ئوتومبێلەکانیان بەسەر شەقامەکانەوە چۆن دیارە ئەمە لە ڕووی یاساییەوە یاخود ئێوە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ بە هیچ جۆرێک لە سەرپێچی بۆیان هەژمارەکەن هیچ جۆرە ئیجرائاتێک لەگەڵ ئەم کەسانەیان کرێت؟ قسەیەکی کوردەواری ئەڵێ حکومەت کەروێشک بە عارەبان ناگرێت. ئێمەش سەبرمان درێژە و پشوومان درێژە، ڕەنگە جەنابت کە ئۆتۆمبێلێک بە تەنیشتا تێئەپەڕێ بە شێوەیەکی نایاسایی وا هەست بکەی کە یان وا هەست بکەی کە لێپرسینەوەی لەگەڵا ناکرێت لەبەرئەوەی لەبەرچاوی تۆیا لێپرسینەوەی لەگەڵا نەکراوە. من حەز دەکەم بۆ هاوڵاتیان ڕوون بکەمەوە ئێمە ئامێرێکمان هەیە سیستەمێکە ئەم سیستەمە پێی دەوترێ PDI ئەم PDI تەقریبەن وەکو مۆبایلێک وایە بۆی لای هاوڵاتی ڕوون بێت هەموو داتا و زانیاری ئۆتۆمبێلەکان لە بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستاندا لەم داتایەیا تۆمار کراوە و هەموو ئەفسەرە بەڕێزەکان ئەم ئامێرەیان پێیە. ئەم ئامێرە کاتێک کە ئۆتۆمبێلێک دەبینین بە لاساری ئۆتۆمبێلەکەی لێدەخوڕێ یا دەبێتە مەترسی لەسەر ژیانی خۆی و دەوروبەری ڕاستەوخۆ لە ڕێگەی ئەم ئامێرەوە ڕەقەمی ئۆتۆمبێلەکە لێدەدرێ، جۆری سەرپێچیەکەی دیاری دەکرێ و ڕاستەوخۆ بە نامەیەک کە ئەو ژمارە مۆبایلەی کە لەسەر ساڵانەی ئۆتۆمبێلەکەی تۆمار کراوە ڕاستەوخۆ پێی دەوترێ کە تۆ بڕی ئەوەندە سزات بۆ کراوە. کەواتە ئەوەی کە ئەو سەرپێچیانەی کە دەکرێ دڵنیابن لێپرسینەوەیان لەگەڵدا دەکرێ، دڵنیابن کاتێ ئۆتۆمبێلێک دەبینی کە بە تەنیشتا تێئەپەڕێ یا بە جۆرێک سەرپێچی دەکا، ئێمە مەفرەزەکانی هاتوچۆ لە ڕێگەی ئامێری بێتەلەوە، لە هەموو نوقتەکانا، لە هەموو خاڵەکانا، لە فلکەیەکا، لە شەقامێکی سەرەکیدا کارمەند و ئەفسەرە بەڕێزەکان پێیانە و ڕاستەوخۆ ئۆتۆمبێلێک تۆم تێدەپەڕێ، نوقتەی دوای خۆی ئاگادار دەکاتەوە و لەوێ ئەگەر بێت و نەتوانێ ڕایگرێ، ژمارەی ئۆتۆمبێلەکەی دەگرێت و لە ڕێگەی ئەو ئامێرەوە سزاکەی بۆ تۆمار زۆر باشە دەکرێت. دەستتان خۆش بێ ماندوو نەبن هیوای بەردەوامیتان لە شیەکە بە یەکەتان ساغ بێ دەستتان کاک خۆش بێ بەهمەن سوپاس سوپاس بۆ بۆ تۆ. ئێوە سوپاس بۆ تەواوی هێزەکانی ناوخۆ کە هەمیشە لە خزمەتی هاوڵاتیانا بوون و هەمیشەش هاوڵاتیان بتوانن هاوکاری ئێوە بن تاوەکو بە شێوەیەکی باش بتوانین ژیانێکی ئاساییمان هەبێ و دوور بین لەو ڕووداو و ئامارانەی کە بەڕێز ئاماژە پێیا دووبارە سوپاس بۆ تۆ کاک.